سەرەتا بەخێراتنی هەموو لایەکەکەم. ئەمڕۆ لە ساڵیادی 17ی شوباتە پرسە و سەرەخۆشی خۆمان بۆ خانەوادەی و شەهیدە بەڕێزانە دەرەبڕین. ئێمەش هەر ڕۆڵەی و بنەماڵەوە و کەسانەین، بۆ ئێمەش بەردەوام دەبین لەسەر ئەم ڕێگایە هەتا گەینە و ئامانج و مەبەسانەی کە میللەتی کورد پێویستێتی. 17ی شوبات ئەو ڕۆژە بوو کە میللەتی کورد هەوڵیدا حکومەت و سیستەمی حکومڕانی بگۆڕێ لە وڵاتدا، بەڵام بەداخەوە چەند گەنجێکی خوێنگەرم، تەنانەت چەند کەسانێکی تەمەن مناڵیان تێدا بوو کەوا ئاگای هەڵبژاردن و خۆپیشاندانیان نەئەزانی، بۆیە بەداخەوەین بۆ حکومەتە سەرشۆڕی بۆ دەسەڵاتە کە هیچ تەمەنێک ناخوێنێتەوە و کە هیچ ماف و کە هیچ حەقێک بەو میللەتە نادا، بۆیە لێرەوە دووپات دەکەینەوە هەمیشە بەردەوامین، هیچ کات کۆڵ نادەین، هەمیشە هەمیشە لەسەر ڕێبازی.